ئای غوربەتێکت دەشکێنێ، دەشکێنێ پشت و کەمەر، لە غوربەت و بێکەسیش پشتی تێکردم خەدەر، لەگەڵ گشت خەڵکیش باش بووم بۆ هیچ کەس نەموە زەرر، زۆر کەسیش پێیوەداوم بە وێنەی ماری دووسەر، لە هەمووتان بێزارم خزم و کەس و برادەر، ڕۆژێک جێتان دەهێڵم لە ژیانتان من دەچمە دەر، هەرچەندە زۆربەی زۆرتان بۆ منتان نەبووە سەمەر، هەرچەند بە زۆردەی زۆرتان بۆ منتان نەبووە سەمەر، لە داخی بەعزێ کەسێک بە خۆمدا دێنم کە ئەرێ تەنها ئاواتم مەرگە لەو دنیایە بچمە دەر، لە داخی بەعزە کەسێک ئێستا بوومە دەربەدەر، خولاسە پشت مەبەستن هیچ کاتێ بە برادەر، تا کاری پێتەلاتە دەبێتە سایە و سێبەر، کە ئیشیشی پێت نەما ڕێک خۆی دەکا بە عەنتەر، کە ئیشیشی پێت نەما ڕێک خۆی دەکا بە عەنتەر. ئای ساقی لە درەنجی شەودا دەوەرە بۆم پڕکە کاسە و هەر کەسە و بە دەردی خۆی بێ تاقەت و کەساسە بۆم تێکا دەبا مەست بم لێم مەپرسە چ باسە ئیمشەو دڵ لە سینەدا بێ ئارام و وازواسە و ژیان پڕ دەرد و خەمە دڵخۆش بژین ئەساسە با تاوێ بە دڵخۆشی تێر تێر بیدەین هەناسە هەرچێ ڕۆی و جێیەشتی هەتا ماوی مەیناسە شادی کاک هیمدادی زانایە وەک هەیاسە بۆ نەشادی زاوایە دەیڵێم ئەو بەندە خاسە چاوی ئەو کەسەی شێر بێ بە دیداری کەسە واسە. ئەرێ لە هەمووتان بێزارم ئاشنا و دۆست و خزمینە، لە داخی بەعزە کەسێک چیان پێکردووم لەو ژینە. ئەرێ لە هەمووتان بێزارم ئاشنا و دۆست و خزمینە، لە داخی بەعزە کەسێک چیان پێکردووم لەو ژینە. ئەرێ زوو چەشیان لێ تۆپاندم وەکو یارەی دۆمینە، زوو چەشیان لێ تۆپاندم وەکو یاری دۆمینە، هەرچەندە ئێستاکانەش زۆر کەس بۆم لە کەمین، ئەرێ ئێستاش بە خوێنی سەرم بەعزە کەسێک تونینە، ئێستاش بە خوێنی سەرم بەعزە کەسێک تونینە، بەڵام لێرەوە دەڵێم ئەوان بۆ من هیچ نینە. ئۆرێ واز ناهێنم و ناکەوم سوێن بە مەکە و مەدینە، واز ناهێنم و ناکەوم سوێن بە مەکە و مەدینە، بەندی نێسیر ماساوە هیمدادیش تۆ بمبینە، ئاو جوانم خۆشەوێن هەڤاڵی ڕاستەقینە، کاک سۆران نانەکەلی ئەویش وەک مەبرسینە. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ ماڵاوایی چیتر تۆ نەئەبینمەوە هەتاکو ڕۆژی دوایی بۆ نەتزانی گیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ و بێ وەفایی دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی بۆ نەشادی زاوا لێی دەکەین پیرۆزبایی کاک دیدار برای زاوای بچیە تەختی پادشایی کاک دلشاد وێنەی نیە لە غیرەت و ئازایی بۆ بلە خەیلانیە پێم نەڵێی لە خۆبایی سۆرانی نانەکەلی هەر دەژین بە تەبایی هیمداد ڕۆژ بەیانی لێرە دێینە کۆتایی لێرە دێینە کۆتەوایی.